ئێمە لە سایەی ئەودا کارمان جوانە و سەنگینە دەروونمان پاک و بێگان دڵمان بێڕق و کینە ئێمە لە سایەی ئەودا کارمان جوانە و سەنگینە دەروونمان پاک و بێگان دڵمان بێڕق و کینە بیر و هۆشمان فراوان ڕوومان بە پێکەنینە هەستمە خاوێنی وامان خۆشەویستی و ئەوینە پەیامی من قورئانە چرای تاریکی ژینە موژدە بەخشی هەمووانە ڕووناکی سەرزەمینە پەیامی من قورئانە چرای تاریکی ژینە موژدە بەخشی هەمووانە ڕووناکی سەرزەمینە. دیارە ئێمە لە سنتەری نووری حیکمە لە بازنەی بۆڵیان لە خزمەت ئەو قوتابیە بە ڕێزانەداین بۆ ئەوی بتوانین بە ڕەوشتێکی جوان هەم پەروەردەیان کەین هەم فێری قورئانیان کەین کە بەڕاستی تاکە پەیامێکە کە دەتوانێت ئاسوودەیی و بەختەوەری بێنێ و دەتوانێت ببێتە هەوێنێک بۆ ناو کۆمەڵگا ببێتە مای ئەوەی کە قوتابیەکانمان لەسەر بنەمای ڕەوشت و ئەخلاقی بەرز پەروەردەکەین ڕێزی دایک و باوکیان بگرن و بتوانن قوتابیانێک بن کە خزمەتی کۆمەڵگا بکەن و پاک و خاوێنی بپارێزن لە هەموو ڕوویەکەوە ئێمە لە کارە پەروەردەیەکانماندا ئیش لەسەر ئەو تەوەرانە دەکەین و هەوڵدەن کە تاکێکی دڵسۆز و بەوەفا و دەستپاک و ڕێک و پێک بن. مامۆستا کۆساریە فەرمێ زانیاریە بیر و هۆشم بەرگی زانستێ ئەپۆشم بۆ نەتەوەم بەپەرۆشم ئەرکە لەسەرم تێکۆشم خوێندن داری سربەستیە نەزانین لەنگە و سیستیە خاوەن بیرە پاکە دڵم بۆ ئەو نەتەوەم بەکوڵم کە ئەو دارە ئەمن گوڵم. بۆیە بە ناوی ئێوەشەوە زۆر سوپاسی سەرجەم مامۆستا بە ڕێزەکانمان دەکەین کە خۆبەخشانە بۆ ماوەی 1 ساڵ توانیان پەروەردەی منداڵەکانمان بکەن بێگومان کە کۆڵەکەی سەرەکی ئەم بازنەیە مامۆستاکانمانن. سەرتا بەنای خۆی بەخشندە و میهرەبان زۆر بەخێر هاتنی کەناڵی پێیان دەکەم بەخێر بێن لێرە زۆر سپاسی دەستگای نووری کۆ مامۆستایان دەکەم کە تەواوی ئەو ساڵ لەبەر ئێمە ماندوو بوون و ئەزیەتیان کێشا بۆ ئەوی فێری ئادەبەکانی ئیسلام و قورئان خوێندن و جوان خوێندنەوەی قورئان و فەرمودەی پێغەمبەرمان بکەن دیسان و زۆر بەخێر بێن. الله ئەکبەر دەمە و بەیانە ساراتای ڕۆژ و چالاکی ژیانە ڕژلاتۆ هەستان لە وا بولبولان واگاشانە واگژ گۆڵان. دەمانەوێت سەرەتا دەستخۆشیش لە مامۆستا بەڕێزەکان بکەین کە خۆبەخشانە ئەمەرکیان لا سۆ گرتووە زۆر زۆر سوپاسیان دەکەین خوا پاداشتیان داتەوە و هەروەها دەمانەوێت بەڕاستی ستایشی ئەو لقە بکەین لەبەرەوەی وا دەکات کە بێتە جێگای ئەوەی کە ئێمە منداڵەکانمان ینی بپارێزین لە شتی خراپ بوو و دوورکەونەوە لە شتی لاوەچی و سەرقاڵ بن بە کاری ئاینی و شەریعەت و مراودان بەو ڕێگەیە کە عیلم و زانست فێر دەبن سەر ڕای ئەوەش کە بۆ خۆیان دەخوێنین بڵین لە مەکتەبوانە بەڵام لە ڕاستیدا وا هەز دەکرا کە هێشتا بۆ شایەک هەبێ لەو نێواندەدا کە کاتیان هەبێ و ئەو کاتیان بۆ پڕ کاتەوە لە زیاتی ئەوەی کە کات بەشتی لاوەچی خراپ بەسەر بەڕن. بەرەو ئارەفاتە هەنگاوی دڵان سرە و گەیژیانە هەواری گیان لەوێ پێغەمبەرمان دوعاخوان بووە نێزاکەی بەتەنها بەرەو خوا بووە شانازی بکەن جێگای شانازی خودای گەورە شانازی ئاکات بێتان فرمێسکی چاوانتان لەوێ هەڵڕژێن بڵێن واتوین ئەی خودای میهرەبان کە بوویتە میوانی بیرت ناچێ عەرزی کە سالام سالام بە ڕەسوولی قوڕەیشی تاجی ساری هەموومان لبیک اللهم لبیک لبیک لا شریک لك لبیک إن
الحمد والنعمة لك والملك لا شريك لك